وەکو چاوەڕوان دەکرا ڕۆژی دەیدا کە ڕۆژی بەستنی پلینۆمی یەکێتی نیشتیمانی کوردستانە بەلای بەشێک لە یەکێتیەکانە و بەشێک لە چاودێرانی سیاسی ڕۆژێکی گرنگ و یەکلایکەرەوە دەبێت بۆ یەکێتی و یەکێتیەکان و بەشێک لە چاودێرانی سیاسی بە پێ چاوانەوە ڕایانەوە بکە و ڕۆژە وەک هەر ڕۆژێکی تری ئاسایی بەسەر ئەو پارتەدا ئاتێ دەپەڕێت و دوای هەڵبژاردنەکانی 21 ئەیلوول لە وشکستەی کە بەرەوکی یەکێتی نیشتیمانی کوردستانی گرت ناتوانێت بەجۆرە لە جۆرەکان هەڵسانەوە بەخۆی ببینێت. البته دوای هەڵبژاردنەکانی 21 ئەیلوول کە نیوەی دەنگەکانی یەکێتی نیشتیمانی کوردستان کەمی کرد و بەجۆرێک لە شکست بەسەر ئەو پارتەی کە زیاتر لە چارەگە سەدەیە کە دەسەڵاتی لە هەرێمی کوردستان بەدەستەوەیە خوێندنەوە و دیدگای جیاواز دوای هەڵبژاردنەکان بەرەوکی ئەو پارتەی گرتووە بەشێک لە چاودێرانی سیاسی پێیان وایە ئەو پارتە جارێکی تر ناتوانێت هەڵسانەوە بەخۆی ببینێت و ناتوانێت ببێتە بۆ پارتی کە پێش هەڵبژاردنەکان قسە باسی لەسەر دەکرا و خۆی نمایش دەکرد لە سەر هاوکێشە سیاسیەکانی هەرێمی کوردستان. سڵاوتان لێ بێ و لە سدویست پێدا دیداری تایبەت لەگەڵتانی بۆ شرۆڤکردنی ئەو پرسوباسانەی کە دوای هەڵبژاردنەکان لەسەر یەکێتی نیشتیمانی کوردستان قسەی لەسەر دەکرێت بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەو پرسوبابەتانە میوانداری زۆر بەڕێزان مامۆستا ئەحمەد میرە نووسەر و ڕۆژنامە نووس و کاک ئەنوەر حوسێن دیسان نووسەر و ڕۆژنامە نووسمان کردووە بۆ سدویست پێدا زۆر بەخێر بێن. مامۆستا سەرتا دەمە لە جناب تو وەک بەشێک لە چاودێرانی سیاسی و ئاگانی دۆخەکە باسەن لەوەکەی یەکێتی نیشتیمانی کوردستان دوای پلینۆم و لە ڕۆژی پلینۆمیشدا بە دیاریکراوی کە دەتوانێت کۆمەڵە بڕیاری چارەنووس ساز بدات. وەکو بینیمان ئەمڕۆ کە پلینۆمەکە یەکێتی 35 خولەکی خەیان تەنیا وتارێکی ڕەمزی تاخوێنرایە و دەرگای ڕەخنە و گفتوگۆی جددی و خوێندنەوەی تەنانە ڕاپۆرتەکان یەکێتیش بڕۆنە داخرا. لە ئێستادا خوێندنەوە بۆ ئێستا و واقعی یەکێتی چییە؟ سەرەتا خاڵێک ئەبێ ئاماژە پێ بکەین. قسەکردن لەسەر یەکێتی نیشتیمانی بۆ خۆی دەلادەتەکەم حیزبە کاریگەریشی گەورەی لە گۆڕەپانی سیاسی کوردستان و عێراقیشە هەبووە بە تایبەت لە ڕابردوودا. بۆیە چووکە بینین ئێمە ڕۆژانە حیزب هەڵدەوەشێ، حیزب چالاشی نامێنێ بچووک دەبێتەوە نابێ بە قەزی میدیا. هەر حیزبێ بوو بە قەزی مەدیا کەواتە کاریگەری هەیە. بۆی حەز دەکەم بینەرانی بەڕێز لە نێو دوو کەوانە و خاڵان لەبەر چاوێ. ئێمە کە قسە دەکەین قسە دەکەین لەسەر حیزبێکی کاریگەر و حیزبێکی گەورە، حیزبێک کە چارەکە سەدەیەک حکومڕانی هەرێمی کوردستان بووە، حیزبێک زیاد لە سی و ئەوەنە ساڵە سەرکردایەتی بزوتنەوەی ڕزگاری خوازی گەلی کوردستانی کردووە. حیزبێسکتێرەکەی لەوەتای جوڵانەوەی ڕزگاری خواز لە باشووری کوردستانە هەیە سکتێری ئەم حیزبە تای سەرەشی ئەو ململانیە سیاسیانە بووە. ئەمە واماللەیەکە کە قسەکردن لەسەر یەکێتی نیشتیمانی کوردستان دەرفەت باتە چاودێرانی سیاسی خەڵکی کوردستان نخبەی ڕۆشنبیران تا شیکردنەوە بۆ دۆخی ئەم حیزبە بکەن. دیار بوو کە دوای ئەوەی یەکێتی نیشتیمانی وەکو هێندێک لە کاریرا پێشکەوتوەکانی خۆیاندانی پێدا دەنێنێ و قەیرانەی کە تووشی یەکێتی نیشتیمانی بۆ پێوەست نییە بە 21 ئەیلوولەوە، ڕەژێکی خۆڵتری هەیە. ڕێگەکەی بۆ دوای ساڵی 2005 بە دیاریکراوی ئەگەڕێتەوە، چونکە ئەگەر سەرنج بیندا هەڵبژاردنەکانی 2005 یەکێتی نیشتیمانی کوردستان لە سەر ئاستی هەرێمی کوردستان 25,000 دەنگ لە پێش پارتی دیموکراتی کوردستانەوە بوو، واتە حزبی یەکەم بووە لە هەرێمی کوردستاندا. دوای ئەوەی کە باڵی ڕیفۆرم یا بە دیاریکراوی نەوشیروان مستەفا لەم حیزبە دێتە دەرێ، لایش ئەم حیزبە تووشی داخورانیشی سیاسی دەبێت. بەڵام بەهۆی ڕێککەوتنامی ستراتیژیەوە ئەم داخورانەی ناو جەستەی یەشێتی پەردەپۆش کرابوو. ئەجینا یەکێتی نیشتیمانی کوردستان لە 25 حەوتی 2009 و لە 7 سی 2010 قەبارەی دەنگەکانی ڕەنگە هەر بەم جۆرە بوو بێ کە ئێستا هەیە. ئەگەر غیابی تاڵەبانی لێ دەربێنیتەوە هەر هەمان دەنگەکانی 25 حەوتی 2009 کە هێناوێتەوە بە ڕژێشی کەمتر. بەڵام ئەم شکستە لە ئێستا دەرەکەوێت یا ڕوود ئەبێتەوە لەبەر ئەوەی پەردەی سەر یەکێتی نیشتیمانی کوردستان کە لە چوارچێوەی ڕێککەوتنامی ستراتیژی دێتە دەرێ. بۆیە ئەگەر سەرنجی ئەم حیزبە بین ئەبووە لە 2006ەوە هەوڵی چاکسازی نێوخۆی خۆی بدا، بەڵام سەرکردەکانی ئەم حیزبە بە بیانووی ئەوەی کە حزب جەستەی ساخەوە گرفتی نییە و تاڵەبانیش وجودی هەیە نەهاتن ئەم چاکسیازیە بنەڕەتیە پێویستیانە بکەن بۆ ئەوەی کە دۆخی حیزبەکە دروستکە. بۆیە من بۆ خۆمێشێک گوم لەوانەی کە
پلینیوم یا خود هر گران کاریه که لحی کلیم حزبه بکرید لسری بکرید نتوانید برودوخی یشتی راست بکاتو چونکه یشتی پیویستی با گران کاریشی گورتر هیا پیویستی بسلبری دستکاری کردین جمگکانی خوان هیا اما قصه منی قصه مثلا هلا برایس دکتر برهموا تا دیتا او کادیرانی که هیلشی لیبرالی هن هیا با بید کرنو لنو یشتی نشتیمانی کدوسان تبنی ام فکره یک درسته ما مساکا که احمد بارس لواکا او شکستی که ایسا برو کی که نشتیمانی کدوسانی گرتو او شکستی ایسا نیا و رب روشی کی پیشتری هیا و پیشتر وابو پیشتر و و ایجابی که کسر کداتی که تی با شکستا بزانن و درکی پیبکن بهوی مجاملی نیوان خوانه و درکم با شکسته نکرده دارای جناب جاری من پیم وای امچم که با جناب راس کمو یعنی مسئله که شکز نیه مسئله که پاشکشه یعنی به پی مروری تاریخی سیاسی حزب پاشکشه که و چه تو دا صلاحات و کرسی کن یعنی خاصا لسیستمی دیموکراسی کرسی کن کمو زیاد دکا من نایی پاشکشه و بیگومان یعنی حزب که لگل دروز بونی که دروز بی حالگیری کمال قیرانه و یعنی حالگیری کاملا دستکاوته و معنی به پی مروری میجوی و پی مراحل سیاسی آلگوریم بسره ده باشه ام حزب بانمونه که تک لدروز بونی و تا گابا وی که تا راپارین حزبی پیشنگ بوا و باشه که زور لو میجو سیاسی پرشنگ داری که کاملا نی خلچ کردستان شان ازی پیوه که لسه دستی ام بدیاتوه لپاش پیکنانی حکومت و دواتریش بلام لدوار روخانی باسه و دواتریش گورترین ضربه که برام حزبه که جابونه و بسنوی گارانه یا بابلم نیوه یکی تین اجتماعی کردن لام حزبه ولی همو دنیاشا انشعاب و انشقاق حزبیک یعنی کم نمونه بینی در انجام انشقاقیک حزبی توشی ام کشانه نکرد به و اما هرچند در راستی که تالا بلان به تصوری من پیویستا یعنی هم یکی تین اجتماعی کردن و هم گارانی حزبم مترسیه که یعنی اگر داین ام بشه که استانه یکی تین اجتماعی کردن گران یکیتی لیفه باقید فاکتر اکان که اوتین یکیتی لیسه دا بسنوی گرانه بطن ها؟ یکی لفاکتر اکان جیابونوی بسنوی گرانه و فاکتر اکی کامل فاکتری ناو خویی لناو ام حزبه ها هیا و رنگا بشه که یکیتی لفاکتر اکان ریکه اوتنام استراتیجی بیه و هنده فاکتری تر هیا که فاکتری شخصین لناو حزبه متصوری من اما نمی بلان همیشه کاتی که حزب توشی ام پاشخش فاکتر کان باشتر رونتر بن بوی لاستای او پلینومی که تو باسکر امرو بریاری داو یعنی لانی کم اوی که بونمونه ایا باشداری حکومت دکا ولی مدو ولی سر او دیالوگی که بر دوام بی باشداری حکومت دکا چون چونی بیا گمانم جاره نبی وکو جاری پیشو باشدار بی و نبی صراعی لگل اپوزیسیون بشکلی پیشو بی چکا دیار بوا او تدربانی پیشو سرکوتو نبو و بریاری داول لدوای امپلیونیوم و لدوای امرو و نمونه بشه لبر پسکانی مکتب کان و مال بند کان بوره آلگوار پی بینه کاغنر دوتر با تفاصیل باس لوقس نگید ما مسا کاغنر پی وای آواش کس نیه برای کی نشتمانی کردستانی کرد تو پی وای که گل فاکتور کانی که اوتی یکیتی لیس دا بزرگ نوی گرانه و بشه گل سودانی سیاسی پیان وای اوی او حزبی لام شعارات دا صلاتی بده سو ببود جار دو جار بکه محل هستانوی که اون مونی میجوی زور هلو برای ما همو حزب کتوشی بعد دو خیشی تایبتی دبید دبید شکر و سیاسی کانی لسد نودانی او حالتی توشی بی رف کود لسد سکی که اگر دوار اشکالک دبیدم چون که دوین خطوالا طالبانی لدیمانیشی تلفیزونی دا باش کراوتی ایما و کشتی دزانین که امی روی داوش کستا و امروش لپلینوم جخل لسد و کراوتا و کشتی سرکوتو بود لوا دا که زانیویتی نخوشیکی چیه نخوشیکی لنیوان دو کواده دا شکستا پاشکشتر جوری شیطر شکست اوی که اشتی نشتیمانی لدهال جادینی 2005 حزبی یکم بود 25 هزار دنگ لپش پاتی دموکراتی کدوستان او بود استا پاتی دموکراتی کدوستان لنیو دو کوانه سر رای گزی کاریشی زور که من بروای تاواتیم با وحایه که دنگانه دنجی پاک دین بلام استا رقمکان دو اوانی ام حزبو زیادتری شا اما بایی زافیو یکی دی نشتیمانی کدوستان نیو کرسکانشی کم کرده بود بله او هیچ لسه حالتی هوکارکانی اوی که شتی بوچی گشتو تا امدوخی استا سر را اضافتا بخصکانی هاورم
کە ئەو هۆکارانە هۆکاری جەوهەرین بەڵام کۆمەڵی هۆکاری تر هەیە کە کاریگەری لە لەم حیزبە کردووە. ناکرێت ڕۆڵی کاریزمای تاڵەبانی بە هەنوە دەگیرێت. بوونی تاڵەبانی ماگە سەرنج بێت لە هەڵبژاردننی 25 حوت بۆ حوتی سێ یەشەتی نیشتیمانی توانیوێتی 40,000 دەنگ لە گۆران بسێتێتەوە لە 25 حوتی 2009 بۆ حوتی سێ 2010 کاتێککە تاڵەبانی وجودی هەبوو. بەڵام کاتێککە تاڵەبانی نامێنێ کاریگەریەکە گەورەترەبێ. بۆیە بەڕای من هۆکارەکان غیابی تاڵەبانیە. بەهێزی خطابی عەلامی زوتنەوەی گۆڕانە سیاسەتە هەڵەکانی یەشێتی نیشتیمانی کوردستانە کە دیاترینیان ئەو ڕووداوی سی حوزێران بوو، چونکە قەواعیدی یەکێتی نیشتیمانی کوردستان قەواعیدێکە لە ڕووی دەروونیەوە لە ڕووی دەروونیەوە نەخۆشی لە پاتی دیموکراتی کوردستان و سەرکردەکانی نایە تۆتین تەبەنی ئەم حاڵەتەکەی کاریگەری هەیە دەستەگەری ناو ئەو حیزبە. خطابی لاوازی سەرکردەکانی یەشێتی لە هەڵمەتی هەڵبژاردنە، لاوازی خطابی ڕاگەیاندنی یەشێتی دەستەگەری لە ناو لیستی سەودوو یەشێتی نیشتیمانی کوردستاندا بە تایبەتی لە هەولێر و لە نێو جەمسەرە سەرەکیەکانی ئەم حیزبەدا. و هەر ڕۆژە ئەگەر ئێمە متابعەیەکی وددی کۆمەڵی نووسەری دیاری ناو یەشێتی نیشتیمانی کوردستان بکەیت لە بەرزان کاوە محەممەد و سلێمان یونس و توانە ئەحمد و ئەوانەی کە و کادیری پێشکەوتوی ئەم حیزبن و هەڵسەنگاندنیان بۆ بارودۆخی و حیزبە کردووە، هۆکاری جۆرە و جۆر دیاریەکەن. تەنانەت یەکێک لە کادیرە پێشکەوتوەکان ئەڵێت ئەو ڕۆژەی کە ئێمە لە نێو کۆنگرەدا بە چەپلە ڕێزان فایلدارەکانمان قبول کردەوە کەسانی شۆڕژێر لێرەوە زەنگی شکستی یەشێتی لە نێو جەماوەدا لێ ئەدرێ، واتە دیاریکردنی خاڵەکانی ئەو دۆخی کە بەسەر یەشێتی هاتۆ لە چەند خاڵێکی دیاریکاوە کۆ نابێتەوە. خاڵەکان زۆرن و تەمەنی کۆبوونەوە ئەو خاڵانەش بە بۆچوونی من نزیکەی 8 ساڵ ئەبێت. 8 ساڵە ئەم حیزبە ڕۆژ بە ڕۆژ برینێ لە جەستەیە دروست دەبێت تا برینەکە گەشتوێت ئەو حاڵەتی کە ئێستا ئی بی دی. کاگەنۆر بەشێک لە نیگەرانەکانی لاگرانی یەکێتی نیشتیمانی کوردستان بەتابەت کادرە پێشکەوتووەکانیان غیابی بەرز تاڵەبانی کە باز لەواکەن بەتاوی هەیمنەی تاڵەبان نەمانی هەیمنەی تاڵەبانی بەسەر یەکێتی نیشتیمانی کوردستان و هۆکارەکە بۆ ئەو شکستەی کە مامەسا ناوی ناشکست و تۆش ناوی ناپاشکشا. لە ئێستادا غیابی تاڵەبانی بەتابەت دوێنێ سەرکردایەتی یەکێتی باسانەوە کردووە کە ئەوان ئەخلاقیان پێیان جوان نییە لە کۆنگرەشە تا باسی جێگرتنەوەی تاڵەبانی بکەن. یعنی بەم شێوە مجامەلگیریەکە لە پلینۆم بینیمان کە ئەگەریش هەیە لە کۆنگرە هەمان واقع ببینینەوە چارەسەری گرفتەکان یەکی تێکە لە ئێستا زانی خۆی لە خۆرڵاتی ناوەڕاستە مەسەڵەی شخصیەکەم و کارێزمە ڕۆڵی گەورەی هەیە. یعنی بۆنامە لە خۆرڵاتی ناوەڕاستە شتێکی جایزەوە بۆ غیابی جەنابی ئیمام جەلالیش بەتەئچیت تاسیری و کاریگەری گەورەی لەسەر یەکێتی نیشتیمانی کوردستان و قاعیدەکەی هەیە و تەنانەت تاسیر لەسەر دەنگدانەکەشە بۆ شتێکی حتمیە. بەڵام قسەکەەوە یەکە تاڵەبانی هێشتا لە ژیاندا ینی جێگرتنەوەی کەسێک بووی مەسەلەکەەوە نیە کە پلنیۆم بڕیاری نەداوە، بەڵام خۆی یەکێتی نیشتیمانی کوردستان خەلەلەکەی بەتەنها نیە کەس کتێری بۆ یەکێتی نیشتیمانی کوردستاندانە. ینی بۆنم ناکرا پێشتر لە چەند مانگی ڕابردووە وەکو ئەوی کە چۆن پارتی کرێکارانی کوردستان کۆنسەیەکی سەرۆکایەتی هەبێکێناوە وە لە ڕۆژێکا کابڵاوەجاران لە زیندانە. ینی بۆ نمونە یعنی ئەم ڕۆژە بۆ بەسا بڵاوەجارانی شات هەندێک کەس پێیان وابوو کە دوای گرتنی ئەم بڵاوەجاران حیزب ئەفەوتێتی هاچێ، بەڵام بەپێی هاوکێشە سیاسیەکان و بەپێی هەندێک مواضعی سیاسی ئەڵگۆرێکە لە منتەقاابەکە پێکرد نەکەنەوە بەهێز بوو و ئێستا کۆنسەیەکی لە دوای کۆنگرێ بۆ خۆشتان زان کۆنسەیەک سەرۆکای گەنەگەر بکەم بە پرسیارێکیانی ئەوەی کە لە ئێستا چاوەڕانەکرێت وە پێشنیارکە بۆ کۆنگرە هاوسەرۆکی لە ناوکی نیشتمانی کوردستان بە دیاریکراژی سەرکردەکان یەکێتی ئەو سەرکردانی کە تۆڕەن باس لەواکەن هاوسەرۆکی دیسان فرەکیوخایەکەی پێشتر دروستەکات فرەجەم سەرەکە دروستەکە و زیاتر بابەتی کوتلەکاری لە یەکێتی تۆختەرەکاتەوە. تۆ پێی دوای ئەوە چارەسەریان مەسەلەکەەوە نییە کە کوتلەکاری تۆختکاتەوە. مەسەلەکەەوە یەکە ئەمە بێ کۆنگرە بڕیاری لەسەردا ئایا هاوسەرۆکی قبوڵە یان دەستەیەک سەرۆکایەتی یان کۆنسێی سەرۆکایەتی یا چەند کەسێک بوون ئەمە حیزبە بەڕێوە بەرن. ئەم پێ دڵێمە تاوەکو جەنابی ئیمام جەلال لە ژیان نابێ ئەم حیزبە لەم حیزبە ئەسکتێرە بۆ لە کۆنگرەشە ئەمە ئەسمەسەڵات لەوەکە کە تاڵەبانی تایسەر لە ژیانەما و بەشێک لە چاودێرانی سیاسی و بەشێک لە یەکێتەکانی خۆشیان قەنعاتیان بۆ نەیە تاڵەبانی لە ئێستا لە ژیانەما بێ و بۆیە نەمانی هێمنی تاڵەبانیش کاریگەریی تونی کردوتە سەر و کاریگەری. قسەی من لە ئێستا لەوەیە ئەگەر پێشنیارەکەی کۆنگرە سەر بگرێ با بڵێن ئەوەی کە پێی دەوترێ هاو سەرۆکی بە کۆمەڵ ئەو خاڵەت تۆختەرکاتە نەوەیکێتیا لەبووتە لە کاریان جێک تاڵەبانی پڕکاتەوە ئۆتۆنیە و بۆشایە پڕکاتە نەوەیکێتیە. دووسێ خاڵە سەر پرسیارەکەی جەنابن. یەکەم ئەبێت تاڵەبانی لە ژیانە مابێت، چونکە ئەگەر ئەمە
حاڵەتێکی لەو جۆرە هەبێت و سەرکردایەتیشێتی لە خەڵکی کوردستانی شادبێتەوە کارەساتیشی گەورەیە. پێم وایە گورزی ئەم شادنەوەیە بەهێزتر دەبێت لە گورزەکەی 23 نوێ ئەبێ ئاگامە لەو خاڵە بێ. خاڵی دووەم هەر سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ خۆم لە نزیکەوە کە زۆریان لە دیداری ڕۆژنامەوانیدا بینوم و چاوپێکەوتم لەگەڵا کردووە، هەمیشە و پرسیارم لە مەکتەبی سیاسی بەرەوژوور کردووە دوای تاڵەبانی یشێتی چییەکە و بەشی زۆری وەڵامەکانیان لە دێ ڕێکا کۆبێتەوە نامانەوێت بیر لە دوای تاڵەبانی بکەینەوە. ئەو کاتێک کە تاڵەبانی نەخۆش نەبوو و لە بەغدا سەرۆک کۆمار بوو، واتای یەکێتی نیشتیمانی کوردستان مەکتەبی سیاسیەکەی بە حوکمی کاریزمای بەهێزی تاڵەبانی بەسەریان یاخود بە حوکمی ئەو تارمایی تاڵەبانی بە سریانە ناتوانیوە بیر لە دوای تاڵەبانی بکەنەوە و تەنانەت بە زۆرجار بە حەرام زانراوە و مەکتەبی سیاسیش ناشارێتەوە کە دوای تاڵەبانی ئەوان هەست بەبێ باوکێک ئەکەن و تا باوکێک لە لەم حیزبە دوورکەوتوتەوە و دوورکەوتنەوەی باوکیش لە کولتوری ڕۆژهەڵاتی ئاکاریگەریشی گەورەی هەیە، هەر لە باوکی کۆمەڵاتیەوە هەر دەگاتە باوکی سیاسی. مەسلەی هاوسەرۆکی من بە پێچوانەی بۆ چوونی هاوڕێم پێم وا نییە کە هاوسەرۆشی بتوانێت دادی دەدیێشێتی بە هاوسەرۆکی ئەبێ بە سروشتی لەدایک بێ، واتە ئەو تایبەتمەندیە سیاسیانێ یا سروشتی نێو خۆی پەکەکە پارتی کرێکارانی کوردستان ڕەخساوترە بۆی هاوسەرۆشی لەناو پەکەکە دروست بێ. بەس بە نیسبەت یەشێتی نیشتیمانی کوردستانەوە هاوسەرۆشی باڵەکان گەورەترەکات و چونکە پرسیارەوەیە هاوسەرۆکی لە نێوان چێدا دەبێ؟ بێگومان هاوسەرۆشی لە نێوان جەمسەرەکانی یەکێتیە ئەبێدەوانی کە ڕیادەی میدیای لۆکاڵی بە سەرکردایەتی باڵەکانی ناو یەشێتی ناویان دەبا، ئەبێ هاوسەرۆشی لە نێوان ئەم جەمسەرانە بێ. ئەم جەمسەرانەشەکە ببنە هاوسەرۆ کەواتە درێژە پێدانی سیاسەتی باڵێنە لە ناو یەشێتی نیشتیمانی کوردستاندا کە تاڵەبانی توانی بووی تا ئەندازەیەکی زۆر سەری باڵەکان کبکات، بەڵام نەیتوانی بوو لە خوارێ باڵەکان بێدەنکە. ئەگەر سەرنج بێ ئێستا ئاراستەی بیرکردنەوە لە نێو مەکتەبی سیاسیدا و لە نێو قواعیدی یەکێتی جیاوازە، من هەزەکەم ئێستا لە نێو قواعیدی یەکێتی تا دەگاتە ئەنجومەنی سەرکردایەتی ئەم حیزبە ئاراستەیەکەیە کە بیرکردنەوەی جیاوازە، بەس بە دوای کەسێکە ئەگەڕێت لە مەکتەبی سیاسی سەرکردایەتی بکە. جاران باڵەکان لە مەکتەبی سیاسیدا بوون بە دوای قواعیدا ئاگەڕان، ئێستا قواعید لە خوارێ بە دوای سەرکردایەتی ئاگەڕان. بۆ نمونە ئەمڕۆ دوانیوەڕۆ لەیشێ لە کەناڵە تەلەڤیزیۆنیەکاندا چوار کادیری ڕاگەاندنی یەشێتی نیشتیمانی کوردستان چاوپێکەوتنیان چوار کادیری گەنجیان بەئاشکرا هەستە دەکردم چوار کادیرە سەر بە دوو هێڵی جیاوازی بیرکردنەوەی ناو ئەم دوو حیزبن و خۆشیان یەشێتی دەتفەتی ئەوەی یاوە کە ئەم بارودۆخە هەبێ لە کاتێکە حیزب ڕاستە ئەبێ بۆ چوونی جیاوازی تیا هەبێ، بەڵام نابێ باڵی سیاسی جیاوازی تیا هەبێ. مشکلەی یەشێتی نیشتیمانی کوردستان ئەوەیە کە بە فەرمی ئاراستەی جیاوازی تیایە، نەک بیری جیاواز و ئەم بیرە جیاوازانە و ئەم ئاراستە جیاوازانە شۆڕ بۆتەوە بۆ خوارەوە. جاران لە نێو مەکتەبی سیاسیە بوو کە باڵی ڕیفۆرم نوێدەراچی ئێستا لە خوارێ ئەم حاڵەتانەبینی کاگەنۆر ئەو گرفتە سەرەکی ئەو پرسیارم وۆزەهەیە کە لەلایەن لاگرانێکی دوو دەرەوەیەکی دیشێ بەبەردامی ئەوەیە کە یەکێک لە هۆکارەکانی پاشکشەی دەنگیەکی لە نیشتیمانی کوردستان ئەو پاشکوێتیە بووە کە بۆ پارتی دیموکراتی کوردستان هەی بووە بەدەر لەو کێشە ناخوانی کە خوان هەی بووە، یعنی لە ئێستادا مەسەلەن دروستبوونی ڕایەکی تایبەت یان دروستکردنی خطابێکی تر بەدەر لە پارتی دیموکراتی کوردستان و خۆ دروستنەوە لە پاشکوێتیە چارەسەری بەشی لە گرفتەکان کات. وەڵا خۆ لە ڕاستیە مەسەلە پاشکوێتی پارتی نەبووە، بەڵام ڕێککەوتن نامی استراتیجی بەشێکی گرفت بووە، ینی بۆنە بەشێ لە قاعیدی یەکێتی نیشتیمانی کوردستان پێیوا بووە ڕێککەوتن نامی استراتیجی ئەوانەی کە سوودی بە کۆمەڵگای کوردستان گەیاندووە، سوودی بە بچنەوەی سیاسیە لە بابڵێن بە هەرێمی کوردستان گەیاندووە، ئەو نەش دەرەدی لە یەکێتی نیشتیمانی کوردستان داوە. بۆیە زۆر جار داوای هەڵۆشانەوەی ئەم ڕێککەوتن نامی استراتیجی کراوە، یعنی یەکێ لە سەبەکان ئەوە بووە و لەگەڵ ئەوەشا تەسەوری من یعنی یەکێتی پارتی لە حکوومەتێکی هاوبەشا پێکەوە بوون، یعنی بەشێکیان یعنی گرفتەکەەوە بووی کارگەپەتیش باسی کردن ئەوی مەکتێبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانە بەداخەوە ئەوەی کە دوو هێڵی جیاواسی هێڵی جیاواسە بۆ نەبرادری وتوتی من ئاگام لە کەسینەوە نێبرادری تر بتوێتی ئاگام لێتی مانە کێشەی دروست کردە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و لەگەڵ ئەوەشا لەگەڵ هەموو ئەوانەشای ئەو بۆ خۆشتان نەزانن یەکێتی نیشتیمانی کوردستان سروشتی جیاواز بە، یعنی زۆر جار یعنی یەکێ ڕەنگە باجێکە یەکێتی نیشتیمانی کوردستان ئێستا لەم هەڵبژاردنەیەدا بێتی ئەوەیە کە مرونەتی زۆری نواندووە لە لەباردۆخی سیاسی کوردستانە. باشە کاتێککە لێرە ئۆپۆزیۆن لە حەڤێش و باتە خۆپیشاندانەکە باشە ئەم ئۆپۆزیۆنە بۆ نایەرێ بڕوا لە هەولێر خۆپیشاندان بکە،
وابسته به مرونتی چې تنش نیمه کورسانه وو بو بو استاشی په اوپسی او فونکسیونال نتوانه او کله سلیمانی کو دوتی له هولیر بیکا بو یګن او پیوندی بس رشتي خلق سلیمانی او هي کله د زمان وانی هر پیوندی به نه خیر حسابونه من اگر سلیمانی ګورم به اکثر وابسته به سیاستي مسنوی ګورن لره اگر تو بیا نه برچای خود د پارتي دیموکراتیک کورسان بال چې شبه سیستم سیاسي لري کورسان لزا خو ته خانقین وابسته نه به راسی به شاری سلیمانی یعنی سیستم سیاسي حکومت راسته خلق رول تأثیری هست. قصه که اویه یکی از نیشتمانی کردستان لذور هلو مردی سیاسیه بعدی او آنی داره. تجربه پارتی دموکرات کردستان و سیاستی برای مردی تیپ روی کرده و سیاستی بچو کرده و دست ما کردنی چیه؟ نه بس از این بو خوش بعد از این یکی از نیشتمانی کردستان حزبی نه دست ما کرده و نه حزبی بچو کرده ویه. یه است قصه لسر اویه که یکی از نیشتمانی کردستان و کوتولی پاشه کوتولش کسی خواهد یا که احمدش بعد یه پارتی دموکرات کردن بسنوی گران که دوی زیاساتی بعد بیل پیگانی حکومت کنه و یه چتی لیب کنه داره اخوات تو آن حتی حساب اون من مسیجی آن ننرد ولی سرای که حکومت چی به چهاری یه چتیش تو منکسان یه چتیش تو منکسان با وی که هشت کرسی نوا نه به هزه که آم تو آن حس فی کنه پاشو شیب کنه نه بسنوی گران نه پارتی دموکرات کردن او اوتم اما ابی یه چتیش تو منکسان احتراب باب که پاشو شیب کنه کرسی کانی دن کانی کمی کلو جا او اگر لحاظ جان کانی پیشوا روی داوا استادر کوتوا یا نگه قرار رو لیست آوری دارم ولی هم بچه‌ها نو پیوستی با و دراسه وردی بکه بله میشه تیش من کسان هزی کی یعنی لروی میجوی با گرفتن که خود دزانی لروی سیاسی و لروی دموکراسی و ولی همه آنات لروی عسکری سربازی و بوی یعنی حذف کارتی دموکراتی کسان اگر ایبیش کرد خوب پارتی دموکراتی کسان لیتن روزی را بردوه راست باسی فکر نمی‌کنم حکومتی نکرده ولی هم چنین لدوانی جوازی از این داره که آن به بیش از حکومت فکر نمی‌کنن و آن که بیش از همیشه کو شریکی سرکیه بینن لبرو و حذف کردنی یک جهتی لعنت بس نوی قرآنی پارتی دموکراتی کردستانی یعنی وی که بم پرسیانه شوی چه تی به هزی پاش کوی پارتی و اما به تصاویر مکسی کی کاغذ مات کاغذ نرو باشه جلی که تیگان باز لواکن که پارتی بو همیشه دست لاه او پیمان استراتژی که بر نداه ولی من ما ویشان روش را بردو من برانی بینی که باشه وی کنی یکی پارتی کو بتو لگل او جمسری که بتعطی جاتی خوی و دجاتی ها و پیمانه که شکاک بزوت نوی گورانه بفیگنانی حکومت یعنی تو بدوایه پارتی مرادی کسان باشه وی کی سیستماتیک برنامه بوده رجرا ویشی کرد ولی سر ویشی دیپشو کاتوا من کاملا سرنجم هیا همیشه برام به وحب وک شخصی خوام که پارتی چیتی جوازی چی قولی آن هیا لی مثلی چونیتی حکم دانو چونیتی حکم رانی لی حریم کدوستان بلا اما ناکات اوی که بلنی چیتی تاو دیموکراتی تر بوا لسقسکانی هورم دوسی سرنجم هیا یکم یشتی بجداری حکومت بود نکه باشی سرشی حکومت بود هلا خودی جگری سرشی حکومت ها دام به من ندادنی تا دقت وزیر و مدیر عام کنیان بخواری خواره دوم از بونی یشتی نشتیمانی کردستان پیش درست بونی بزرگنوی گوران یا سالانی 2006 و 2007 لگل خوب پیشار دانکانی گرمیان و حلب جده اسلوبشی زور زور پرتونو تیجی با تا او اندازهی که شهید کوتو کواتا یشتی دشتیمانی کردستانش با خود جورک لبرهمهنانی تونو تیجی تیا با بارو دوخکا و بیرکنوی خلق و قببونی اپوزیون لپارزگر رگای لیشتی نشتیمانی کردستان گرتوا که وک پاتی معملاب که خالق هل ادبیاتی سیاسی کردی ده نک بو یشتی بو همو حزبك راستا هر حزبك لما يجوي سياسي كودا لباتي ونزيق بو بيه بچوك بوتوا حزب شوعي حزب شي قبربو وكالي قريح بو بيه جماوري حبو بلا بكاتك لباتي نزيق دا بيتوا حزب بچوك دا بيتوا ازموني معاملة كدني حزب اسلامي كانش بتايبتي يقتو اسلامي كدوستان كبا جوري لجورة كان لباتي نزيق دا بيتوا هم جماوركي لي اتكيتوا وهم سر كدايتكي خوشي حزب لرزينكا يشتين اجتماعي كدوستان باشتين ببورا باشتين بلغي لوی که نزیک بونوی لپاتی یارمتی نداو بوی که لسپیه کانی خوی بوسه چون که پاتی حزبی که همیشه هاول لداد حزبکان حال مجید توانایان طاقتیان استقلالیم که لبتایبتی لروی جماوریو و لروی بها معنوی کانی و کاری گلی چیزو خرابی ها بو اگر بیمه سب ولایی پسیارکی برازد راسته یشتی حزبی سیما اصال کدوسانه بلام یشه که لپس هرشکانی پیکیرانی حکمتی دهاتو هر چاو دیره که سیاسی پیوابه که در توانه حکمت به یشتی نشتیمانی یا به پاتی دروز به لحریم کدوسان ده تگشنیشی حالی هید چون که یشتی هشتا اصایش پولیس دزگه امنیکان پارا خالق حکمتی امناو چی به دستویه بلام امن نکاته اوی عکسکشی راسته و بوچونی من
ئەگەر تا ئێستا وترابێ حکومت بەبێ یەکێتی نیشتیمانی کوردستان پێگنایە و بێ پارتی پێگنایە لە مەودوا حکومت بەبێ ئۆپۆزسیۆن گرفتی تیاکە گرفتێکی گەورەی تیاکە مەسەلەن بەبێ یەکێتی ئەو حکومەت دروست نابێنێ بەبێ پارتی هۆکاری ئەوەی کەیان ئەو پێداوە سیاسیە کە باسکرێت بەشێکی خە پێوەستە بە قوبڵ نەکردنەوە بەشێکە پێوستە بە قوبڵ نەکردەوە بەشەکەی تری پێیوەستە بەوەی کە حکومت لە ڕابدوودا حکومەتێکی نیشتیمانی نەبووە واتە لە فۆرمێکی سروشتیان نەبووە کاتێک کە حزبی ئەی ئەگۆڕێ بە حزبی بی ڕادەستکردنی دەوڵەت شتێکی سروشتی بێ لەبەرەوە حزب ئێستاش یانی مەسەلەن لە تێگرای موەسەساتی بەتایبەتی موەسەساتی ئەمنی و موەسەساتی هێزە چەکدارەکان بەتاوەتی لەژێ کۆنتۆڵی یەکێتی نیشتیمانی کوردستاندایە وە بزنەوەی گۆڕانیش ئۆپۆزسیۆن لەمە تێئگا بز نەتێش وەڵە ئەوەت ئەو خاڵە تاوکەم لە بەرامبەریشە پێکێنانی حکومت بە تایبەتی لە دەڤەری سەوزی جاران یا لە ئیدارەی سلێمانی جاران بە بێ بزوتنەوەی گۆڕانیش گرفتی گەورەی تێیاکەوێ ئێستا جەماوەری ئەم حیزبە بە هەز بە شکۆمەندی خۆیان دەکەن و هەز بە برانەوەی خۆیان دەکەن و هەز بەەوە ئەکەن کە مەسەلەن یەکێتی لە هێندێک قەزای سەر بە پارێزگای سلێمانی لە حیزبی دۆمیشدا بەزیەوە بۆ حیزبی سێم بە تایبەتی لە حەوزی شارە زوور و لە هەڵەبجە و لەو ناوچانەدا ناکرێت یەکێتیش بیلەوە بکاتە وەکو جاران حکومداریم ناوچێ بە من پێم وانییە لە ناو یەکێتی نیشتیمانی کوردستاندا ڕای زۆرینا و ئەو سەرکردایەتی هۆشمەندی لە ناو یەکێتیدا هەیە بێوی حکومەت وەک جاران وەربگرێتەوە چونکە ئەزانێ گرفتەکانی زۆرترن و قەیرانی زۆرتری بۆ کاگەنەوە ئەو عقلێکە یەکێتی نیشتیمانی کوردستان لە حکومت بەڕێوە بە ئەو عقلەیەکە جیاوازە لەو عقلێکە یەکێتی لە ناو حیزبە بەڕێوە بە بەبەردەوامی ئەمە گرفت بووە لە ناو کێتەکانە بە نمونە ئەو سەرکردانی کە لە ناو حیزبە دەسەڵاتدار بوون کێشە و عەرقلەیان بۆ سەرکردەکانی ناو حکومە دروست کردەوە نمونەش دکتۆبەر هەم کە بەڕوونی دیارە ینی پێدوانێ ئەمە جۆرەکە لەو شکستە لەو بەڵێ فاکتەرە مێژووی کە بەبەردەوامی یەکێتی کردی خاڵک بۆەوەی شکستی خۆی پێدار بۆچی دکتۆبەر هەم بە تەسەوری من ڕاستە ڕەنگە کەم و زۆر کێشەی سنایی بۆ دروستکرابێ بەڵام وانە چێ بە دکتۆبەر هەمیداناوە لە حکوومەت مەکتتەبی سیاسی داینەوە ئەخر باس دەواکرێت باڵێکی یتی دێنەوە بە ئازانی چۆن ئەمە زیاد لە حەزمی خۆی مەسلەی باڵ و ئانە گەوراکرێ مەسەلە خودی دکتۆر بەرهەم ئەوی کە ئێمە وتمانێمە مادەم شەریک بووین لەگەڵ پارتی بە پێچوانەوە پارتی دیموکراتی کوردستان کێشەی بۆ دروست کردووە بچنەوەی گۆڕان ئۆپۆزسیۆن کێشەی بۆ دروست کردووە و ڕەنگە کێشە دروستکردن نەبووە بەڵام بۆ نە کاتێک کە دکتۆر بەرهەم ئاتۆ میزانیەی کەناڵە ئەلامیەکانی بۆ یەکێتی نیشتیمانی کوردستانیشی بڕیوە لەمە لەوانەیە تۆ زەهین کێشە نایە بەڵام گلەیی لێکرا کاگەنەوە بەشێک لە وەزیرەکانیش تۆ مەسەلەن گلەیان ئەوە بۆ کە ئەوەی یەکێتی کێشە بۆ ئەوەی یەکێتی لە ناوچەی سەوز کێشە بۆ وەزیرەکانە دروستکە ئەوە پارتی دروست ناگەن ئەی بۆچی وەزارەتەکانیان قبول کردووە کام وەزیرە ڕازەکە بابێ لێرە ئیسپاتیکا کە یەکێتی نیشتیمانی کوردستان کێشەکان بۆ کام وەزیر ئەستەن با پێ بڵم یەکێ دکتۆر هەر بۆ نمونە دکتۆر دلاوەت ئالادین دوای 21 لە چاپێککەوتنی ڕۆژنامەی هاوڵاتیە باس لەوە کاکە یەکێتی گرفتی بۆ دروست کردووە و نەیهێشت و ئەدای وەزیفەکەی خۆی ئەحمەد با پێت بڵێم دکتۆر دلاوەت ئالادین 20 ساڵ نەقدی ئەم وڵاتەی کردووە ئەوە خێرە بۆچی هاتەوە دێ و کابینەی وەزارەتێک وەرەگرێ دوایی کە لە وەزارەت وازێنی ئەنجاتێتەوە لە هاوڵاتیە نووسێ لەکوێ دنیاشتیوەشکی بۆچی قبول کرد ئەم حیزبە بۆچی قبولەکە دکتۆر ئەلا ئەمە خەتای یەکێتی نیشتیمانی ئەمە هەڵی بەڕێز جەنابی دکتۆر بەرهەمە کە دکتۆر ئەلاوەدینێ نێتەوە وەکو کەسێکی تەکنۆکرات وەکو کەسێکی شارەزا ئەیهێنێ بیکا بۆی نمونەیەکی باش پێشکەشکا بەڵام باسی ئەوە ناکە کە تەماتە بارانەکرێت لە هەولێر باسی ئەوە کە کەسێک کێشەی بە دروست کردووە ڕاستە ئەم کەسێک بۆ حیزبیش نەبوو وەکو وتم لە ماوەی 20 ساڵە زیاتر لە 200 مەقالەی لەسەر حکومەت نووسیوە باشە کەسێک کە 200 مەقالە لەسەر حکومەت و سیستەمە سیاسی کی بنووسێ بە یەکێتی و پارتی و هەموو ئۆپۆزسیۆنەوە بۆچی قبولیەتی بێ وەزارەتی گۆرگرێ کە قبولیەتی وەزارەت ئەگەر دکتۆر دلارادین لایەن نەبردایە ئێستا ئەم ڕخنانەیە نووسی نەخێت ئەوەی کە بۆ جەنابیشت بڵێم ئەو وەزیرانەی کاڵێن گوایە یەکێتی نیشتیمانی کوردستان کێشەی بۆ دروست کردووە ڕاز ناکەن یا بە واتایەکی تر بڵێم بەڕاستی ئەمە شەرمەزاریە بۆ وەزیرێک کە لەسەر پۆست و کورسی یەکێتی نیشتیمانی کوردستانە بێتە خاوەنی چەندین داهات و ئیمتیاز و پلۆپۆست کەسی ئێستا کە لە وەزارەتەکەی لایە بە بڵێ وڵای یەکێتی ئەرخەلەی بۆ دروست کردم یا ئەندام پەرلەمانەکانی وڵای ئێمە سربەخۆین ئێمە بە دەنگی خۆمان سربەخۆ یەکێ لە گرفتە گەورەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ئەوەیە زیاد لە حەدی پێویست بڕوونەت بووە زیاد لە حەدی پێویست شەفاف و کراوە بووە و ئەمە